يحتاجون منا جميعا أن نقف وقفة واحدة من أجل خدمة هؤلاء الأبطال أو من خدمة هؤلاء الأطفال اللي يحتاجون من عندنا كنا. ئەم ڕۆژە چەندین چالاکییەک لە وڵاتانی. حەزمان کرد ئەو ڕۆژە بەرز ڕابگرین و کەمپینێک بە نێوی من لەگەڵتم ئەو کەمپینمان ڕەنگان بۆی زیاتر هۆشیاری بڵاوکەینەوە لە نێو کۆمەڵگایە خەڵک ئاشنا بکەین بۆ ئۆتیزم بۆی زیاتر یارمەتی مناڵی ئۆتیزم بن. ئەمەوێ ئەوە بڵێم ئۆتیزم کە نەخۆشی نیە. من پێم خۆش بوو وەکو دایکێکی تەوەحودیش من قسە بکەم نەک وەک. پێم خۆش بوو لێرەیە ئەم یادە بکەینەوە هەرچەند یادێکی کەمە بەڵام حەزم کرد لەبەر خاتری مناڵی ئۆتیزم وە گینا من هەموو ساڵێک فیستیڤاڵێکی گەورەم کردووە بەس ئەمساڵ نایکەم بەداخەوە لەبەرئەوەی ئۆتیزم بووە بە بزنس ئۆتیزم بووە بە پارە پەیاکردن. حاڵەتی ئۆتیزم زۆر جیاوازە لەگەڵ مناڵێکی تر بەڵام مەرجیش نییە ئەگەر. ئۆتیزم ئۆتیزم تێکچوونێکە ku dibêjinê Autism Spectrum Disorder. Malbatê serberzê şehîdan. Daxwaz ji min kir ez 503,000 dînara heyvane bidemê. Min berê xwe dayê ratibê min ratibê min hemî nabîte 503,000 dînar. Zarokê xwe bibeme wî senterî min got hema ne lazim e bila ev zarokên min yên dî bila jiyara xwe ya rojane biborînin û jiyara xwe ya asayî. Ne ku ez êkî bideme pênc zaroka. Başim. Daxwaz ji Hikûmeta Herêma Kurdistanê dikin ku pitir girîngiyê bidin têkçûna otîzmê ku bibin li senterên hikûmî bêne meşq û rahênan pêkirin dar ku bêbehr nebin ji layanê akademî. Pitir girîngiyê bidine ew zaroyên tûjbûyên bi têkçûna otîzmê. من وەکو خۆم ئەمساڵ یەکەم جارە بەشداری بکەم بە دوو دانەنا ئیشم کردووە مەکتەبی خەسان لەگەڵ قوتابخانەی ئاسۆ بە گشتی وێنەکان تایبەتە بە ئیشی قوتابی و ئیشەکان جوانە ڕەنگیان زۆر تێدا بەکارهاتووە و سکێچەکانیشان زۆر زۆر جوانە دەستیان خۆش بێت. دیارە ئەمڕۆ دووەم ڕۆژی ڤیستیڤاڵی هونەری قوتابخانە و خوێندنگاکانی سنووری پەروەردەی ڕانیە. هەر قوتابخانە و خوێندنگایەک بە بەهرە و سەلیقەی ئەم قوتابیانەی خۆی هاتووە بەشداری پێکردووە. دواتر لە ڕێگەی لیژنەیەکی هەڵسانگاندنی هونەریەوە ڕیزبەندەکان ڕادەگەندرێن. سێزدەهەمین جەشنوارەی مسابەقاتی جۆراوێن لە شارستانی مەهاباد بەڕێوە دەچێت. لەو مسابەقەیەدا 80 تیم بەشدار بوون لە شارەکانی پیرانشار، شنۆ، نەغەدە، بۆکان و دێهاتی دەوروبەر. بە عیشقی جۆرابێن هەموو شوێ 100 کیلومتر دێم بۆ ئێرە بە عیشقی جۆرابێن و بە عیشقی دۆستان. ئەمن هەر لە منداڵیەوە لە بن کایەی جۆرابێن گەورە بوومە چون خەڵکی دێهاتم باو باپیرانم هەموو جۆرابێنیان کردووە تەقریبەن بڵێم 10 ساڵە بوومە کە لە بن گۆریان دانیشتم و هەتا ئەوڕۆ بۆ خۆمیش 10 ساڵە بەردەوام دەیکەم ئیدی لە کولی زستاندا نییە ئەگەر دوو شەو جۆرابێن نەکەین.